تۆمەتی سەختەکردنی مامەڵەی زەوی سێ فەرمانبەری سەرۆکایەتی شارەوانی هەولێریان دەستگیر کردووە کە دوانیان پیاون و ئێستا زیندانی کراون و ئەوەی دیکەشیان ئافرەتەوە بە کەفالەت ئازاد کراوە. بەڵێ، ئەو سێ فەرمانبەرا بە پەیمانەی 298 یاسای سزادانی عێراقی دەستگیر کراون و شارەوانی هەولێریش چاوەڕوانی دادگایە دۆسیەکانیان یەکلای بکاتەوە. پۆلیسی هەولێر ڕایگەیاند لە سەر سکاڵەی هاوڵاتیان سێ فەرمانبەری سەرۆکایەتی شارەوانی هەولێریان بە تۆمەتی ساختەکردنی مامەڵەی زەوی دەستگیر کردووە. دوان لە دەستگیرکراوەکان پیاون و یەکێکیشان ئافرەتە. بە وتەی پۆلیس دوو پیاوەکە لە زیندان و ئافرەتەکەش بە کەفالەت ئازاد کراوە. سەرۆکی شارەوانی هەولێریش دەڵێ چاوەڕوان دادگا دۆسیەکانیان یەکلا بکاتەوە. ئەم کارە پێش ئەوەی مەدەست بەکاربێن دیارە لێژنەیەکی لێکۆڵینەوە دانراوە بە ئام سەرپەرشتی نوێنەری داواکاری گشتی و لە ئەنجامدا کێسەکە ئاراستەی دادگا کراوە بە فەرمانی بەڕێز دادگا لە 22 مانگ بوو کە بڕیاری تەوقیفکردنی سێ فەرمانبەر دران کە دویان فەرمانبەرن لای ئێمە و یەکشیان سەرۆک بەشە بۆ مەبەستی لێکۆڵینەوە کە گوایە ساختەکاری لە بەناوکردنی پارچە زەویە کراوە. پۆلیسی هەولێر دەڵێت بە دواداچوونیان بۆ سکاڵاکان کردووە و زانیاریان لەسەر کۆ کردووەتەوە. بە پێی بڕیاری دادوەریش ئاوسێ فەرمانبەرە بە پێی مادەی 298 یاسای سزادانی عێراقی دەستگیر کراون. ئەلۆ ماوانی ڕابردوودا سکاڵایەک تۆمار کرا لەسەر سێ فەرمانبەر لە بەڕێوە سەرۆکایەتی شارەوانی هەولێر. ئێستا هەوکە هەر سێ کەسەکەش دەستگیر کراون کە ئافرەتێک و دوو پیاوە بە پێی مادەی 298 لە یاسای سزادانی عێراقی لەژێر لێکۆڵینەوەدان. ئێستا هەوکە ئافرەتەکە لە حالی حازر بە کەفالەت بەردراوە، بەڵام لە ژێر لێکۆڵینەوەدان تاو کاتەی لێکۆڵینەوەکە یەکلای دەکرێت. باپی مادەی 298 لە یاسای سزادانی عێراقی هەر فەرمانبەرێک ساختەکاری بکات بەڵگەنامەی ساختە بەکاربێنێت و خۆشی بزانێت ساختەیە بەرژەوەندی گشتی بۆ تاک بەکاربێنێت بە تاوان هەژمار دەکرێت و سزاکەشی باپی یاساکە لە 5 ساڵ کەمتر نییە و لە 15 ساڵ زیاتر نابێت. یەرش قادرێن، ئارتی، هەولێر.